سلطان ابد برزان کارزان عثمانم لە ستۆدیۆکارمان لە شاری سلێمانی و لەگەڵتانم بۆ تاوتوێکردنی پرسە گەرم و گرنگەکانی ڕۆژ محەممەد شیا سودانی گەیشتەوە بەغدا ئیتر ئێستا چاوەڕوانەکان لە هەرێمی کوردستانەوە بۆ ئەوەیە کە بڕیار بدرێت لەسەر سێ موچەفە و تاوەکەی ساڵی ڕابردوو بابەتی پلەبەرزکردنەوە مەسەلەی تەوتین و هەژماری من بڕیاری دادگا لە بەردەستە بۆ ئەم پرسەی کۆتایی بەڵام دیار نییە کە چۆن یەکلا دەبێتەوە لە چەمشەوی ڕابردوودا ڕاوێژکارێکی سەرۆک وەزیرانی عێراق میوانم بووتی کە ڕەنگە بابەتەکەی ئیختیاری بێت ڕێگە بدرێ بەوەی کە ئەو بانکانی لە هەرێمی کوردستانیش هەن خەڵکانێک ئەگەر بیانەوێت لەوێەوە بتوانن هەژماری بانکی بکەنەوە موچەکانیان وەربگرن بەڵام هێشتا بابەتی موناقەشەی ئەو دوابڕیار نەدراوە وەزیری دارای عێراق دەڵێت کە ئەوان سوورن لەسەر بڕیارەکەی دادگای فیدرالی و دەبێت لە ڕێگەی بانکە حکومیەکانی سەر بە وەزارەتی داراییەوە یان ئەوەی کە لینکیان هەیە پێکەوە لەم ڕێگەیەوە فەرمانبەران هەم لە عێراق هەم لە هەرێمی کوردستان موچەکانیان بە نیشتیمانی بکرێ بەڵام حکومەتی هەرێمی کوردستانیش دەڵێ خۆم پرۆژەم هەیە هەژماری من دەبێ حساب بۆ کراو بێ و فەرمانبەرانی هەرێم بتوانن لەم ڕێگەیەوە موچەکانیان وەربگرن ئەمشەو ورتر لەسەر بابەتی پلە بەرزکردنەوە دەوەستم چاوەڕوانیەکی زۆر هەیە زوو هەواڵ بڵاو دەبێتەوە لە مانگی پێنجەوە موچەکان بە پلە بەرزکردنەوە یاخود قایمی موچە بە پلە بەرزکردنەوە دەنێردرێ دواتر جۆمان لێ دەبێتەوە وەزیری دارایی وتوێتی نا دەبێت چاوەڕێ بکەین و ماوەیەکی زۆرتری دەوێت بەرحاڵ دەمەوێت بە وردی بزانم کە بە چۆ دەگات خەڵک دەیەوێت بزانێ پلە بەرزکردنەوە دەست پێ دەکاتەوە لە هەمووی گرنگتر ئەوەی کە فەرمانبەران موچەخۆران لە هەرێمی کوردستان چاوەڕێین ئەرێ گرفت بۆ موچە دروست دەبێ یان تەواو بڕیارەکەی دادگای فیدرالی یەکلاکەرەوە بوو هەرێم ئیلتیزام دەکا بەغدا ئیلتیزام ناکا یاخود بە پێچەوانەوە هەموو ئەمانە کێشەی سیاسی نێوان دوو حکومەتن کاریگەری نابێ لەسەر موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەمە ڕەنگە خۆشترین هەواڵ بێ بۆ فەرمانبەران و موچەخۆران لە هەرێمی کوردستاندا بە سوپاسەوە گفتوگۆ دەکەم لەگەڵ سۆران عومەر ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی کۆمەڵی دادگەری ڕاستەوخۆ لە بەغداوە لەگەڵم دەبێ کاک سۆران سوپاس بۆ ئەوەی کە میوانی تاوتویت وەکو هەمیشە بەڕێزان ئێوەش دەرفەتان هەیە پرسیاری خۆتان بۆ من بنووسن لە لایڤی بەرنامەکە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک وەڵامتان بۆ وەردەگرمەوە کاک سۆران بەر لە دەستپێکردنی بەرنامەکە ژوتم هەواڵی خۆش چییە بەڵام بەڕاستی دەمەوێت ئەگەر هەواڵێکی خۆش هەیە بیدەیتە بینەران و مەسەلەی پلە بەرزکردنەوە و بابەتی سێ موچە فەوتاوەکە بۆ دەست پێک دەیکەم بە پرسیاری سەرەتام چی لێ دێت هەواڵێکی خۆش هەیە سەبارەت بەم دوو بابەتە بە ناوی خوای بەخشندەی میهرەبان سڵاو بۆ بەڕێزت کا کارزان و بۆ بینەران بەداخەوە ئێمە لە دوای ئەوەندە ساڵ لە حکومڕانی چاوەڕێی هەواڵی خۆشیەوەین کە موچە چی لێ هاتووە پلە بەرزکردنەوەی فەرمانبەران کە مافێکی یاسایی خۆیانە بۆیان دەگەڕێتەوە یا کەی دەگەڕێتەوە یا ئەم مانگە مانگی چوار موچە کەی دێ کەی دەگات کەی بەغدا بۆمان دەنێرێ بەداخەوە لە ڕاستیا من ئەوەی کە هەیە واقیعەکە و دۆخەکە وەکو خۆی یاخود بابەتەکان گەیشتوون بە کوێ دەتوانم باسی بکەم جا خۆش بێ یان ناخۆش ئەوەیان لە دەسەڵاتماندا نییە پلە بەرزکردنەوە لە هەرێمی کوردستان فەرمانبەرانی مەدەنی زیاتر ماون ئەگەر نا ئەنجومەنی دادوەری و سەربازیەکان حکومەتی هەرێم دەمێکە لە بەرزکردنەوەی بۆ چاکردوون بەڵێ ئەوەی کە لە ڕابردووە من لە وەزیری داراییم پرسی هەموو ئەم بابەتانەی کە پەیوەستن بە دامەزراندن پەیوەستن بە پلە بەرزکردنەوە پەیوەستن بە هاوتاکردنی موچەی خانەنشینی ئەو باسی لەوە کرد کە هەموو ئەمانە پرسێکن پەیوەندی بە حکوومەتی هەرێمی کوردستانەوەیە ئەوان تەدەخولی وردەکاری هیچ لەو بابەتانە ناکەن و بەو نەسەش باسی لەوە کرد کە کێشەی موچەخۆرانی ئێوە مۆزەفینی ئێوە متەقاعدینی ئێوە ئێمە لێی بەرپرسنین و مەیاڵێنن بە ئێمەوە فیعلەن بەو جۆرەشە کە ئەوان هیچ تەدەخولێکیان لەو بابەتانە نییە بۆیە پلە بەرزکردنەوە
لهش سالی رابردوا و هندیک زیاتر لهش ساله پل برس کردنوی وسط او با چون کاتیا کپل برس کردنوی وسط او رنگ او دو سال بو بیچاوری پلیک بو بیو وسط او و تا هیچ تا ساله پل برس کردنوی مافی خویتی وی بگریت او اما کاتیا کلی استکان با پل برس کردنوی دروا با میزان مراجعه مانگیسی و دروا وزارة دارایی ام لیستان تسلیمی رقابه مالی اتحادیه که بوی وردبینی بکره که دبین ره ام ریجه موچانه زیادی کردوه دوای وردبینی آی عراق موافقت دکات بو هوی او مبلغی که اچه تسر موچه و کاتا موچه ایستا اگر مانگانه 949 ملیاری بیو حکومتی هرم دیلی دروابو ترلیوین یکو 49 ملیار هرچند قصه شما لما کرد لگل وزیری دارایی لرابردوا للیجنه دارایی تنانه سروکی لیجنه دارایی دیود نابه لیستی موچه هرم لسالکه لسقفی بشبوجه هرم تی پرک 12.67 او باسی لوا کرد پابنده به بریاری دادگای فدرالی لیستی موچه هرم هرچند یک بیه او پابنده به دابین کردنی موچکا و تا آستی همو پشکی هرم بروات کشیان نابه بلان بمرجه وردبینی بکره لیستکان و هوکاری زیاد بونی موچه لمانگی که و با مانگی کتر لمیزان مراجعه عراق قناعتی ببکا که اما چیه بویتا ناب لبرز کرنوانیه که دبه بگره توا وزارتی دارای رکاری اداری خویتی آیا چنین کاتیه به بوی لیستکان به پل برس کردن و آماده بکه اوان اوان دبی ولام دن و وزارت ادارایی سبارت با بابتی غیری پل برس کردن و مسئله دامزراندنی گره بستکانه که اما زورترین کومنت هم با هاتو کات سوران وانا بیجان گره بست همو دلن این ایمت چی من لیده و براستی اما زور جگه پرسیاره استا وزارت اداره حکومت یعنی کردستان وظیفه چیه لن باب خدا؟ دبی او وزارت اداره عراق و حکومت عراقی رابس پیره که امان شایانی ام بابتن یعن دکره لبغدا و لوزارت اداره عراق و کار با ام پرسب کره؟ نه او پرسی که تواو پیوندی به حکومتی حرم کردستان و حرم کردستان و هایا واتا لدسالاتی حکومتی هرم آیا بلام دبی وش من بیر بی حکومتی هرم ل ماوی چنین ک کپارلمان ل ششی یانزی 2022 و وادی اسایی توابو بن اسایش دریش کرای و وجه هلوشای تو حکومت بوته حکومتی ک ل کاربرکریش درش وش که زمانی حکومتی کاربرکریش دیاری کرای و آنیه دو سال بر دوام بیو نیوی تمنی خوی لکابینه که آسایی یا بناوی کار بره کر و این که بای اگر عراق ورتر بیل سر او بابتی که بیه و نیکات موافقه نکا دتوانی گرفت دروز بکا بمانای اوی بلیا حکومتی هرم لیستیاد صلاتی اوی نیا بریار بدا 26,000 گریبز بکا با همیشه ای دامزراندن بکا لکات اکا حکومتکا حکومتی که نازنم نوی چیه ما و بسرچوا کار بره کرده لمانش تی پری و براستی و میده کم امنه ایتا پیشه و بتوان رو مافه با موچه خوران با گره بستکان بگرین رتو بکرین به همیشه ای وانه بیجه کن لراستی ها هیچ تیکیان لای حکومتی عراقی نقل نکره و بلیستکانه و بمانای اوی ایسته گره بستکان للیستکانه نایوان هیه که امانه نسره و گره بست و نکراون به همیشه ای بلام وانبیجه کان هیچیان نهات و تایستا و 35,000 وانبیج من هیا بویا ای بو او همو حوال بلاو دکره و وانبیجان قای مکیان چو تا عراقو دکرین به همیشه ایو آخر خو ایم همو مانزانی تام کاتی منو تو خسا که این هشت حکومتی هرم لیستی مانگی چواری ننردو اگر بنردره لگل مانگی چوار ها دنردره بویا یک مکان سی یک مکان مانه یا خوان بروانام بالاکان مانه یا که درچوی که زوری دان مزراو مانه یا خوبخشی که زور مانه یا چکل ماوی
زیاتر لە 11 ساڵی رابردوو حکومەتی هەرێم هەموو ئەو مافانەی کە بۆ دامەزراندن و بۆ گرێبەست و بۆ وانەبێژ و بۆ خۆبەخش هەبووە کە بیانکا بە هەمیشەیی بەڕاستی هەر هەمووی بە ناوی قەیرانی داراییەوە ڕاگرتووە. و ئێستا دۆخێکە حکوومەت خۆی لە دۆخێکی خراپایە، لەوە خراپترەوەیە کە هەڵبژاردن نەکراوە و پەرلەمان نەماوە و حکوومەتیش بەردەوامیەکەی بەم جۆرەیە. بۆ یەگەر لە ڕووی قانونیەوە عێراق ورد بێتەوە، ڕەنگە گرفت دروستکە بۆ هەندێک بڕیاری ئەم حکوومەتەکە بڵێ ناتوانرێ ئەوە بکا. بەڵام ئێستا ئەوە نەبووە بە گرفت، وەکو دەڵێ لەگەڵ بوارەکانی حکوومەتی هەرێم مامەڵە دەکەن، بەڵام دەتوانن لە لحظەیەکە بیانەوێ بڵێن ئەم حکوومەتە شەرعەتی نیە. بەڵێ، تا ئەم کاتە کردویانەوە هیچ شتێک لەو بابەتە نەهاتۆتە پێشەوە. بەڵام ئەتوانین پشتبەستوو بەوەی کە ئێمە ئێستا لە ناو جێبەجێکردنی یاسای بودجەی 3 ساڵی عێراقین کە ئیتیحادیە، و لەوێ مافی دامەزراندن چۆن دراوە بە حکوومەتی ئیتیحادی، ئێمەش دەتوانین ئەو مافە ممارەسە بکەین، چۆن گرێبەستەکان و محازیرەکان و دامەزراندن تەعینات لە عێراق کراوە بە هەمانی یاسای بودجە عێراق کردوێتی هەرێمیش بتوانێت ئەوە بەکاربێنێت. بۆ یەکرێت لەم ڕوانگەوە سەیریەوە بکەین کە حکوومەت دەتوانێت ئەمانە لەم کاتەیە بکا پشتبەستوو بە یاسای بودجەی عێراق. باشە، رەخنەیەکی زەق و زۆر لە حکوومەتی عێراقی دەگیرا لە پاش بڕیارەکانی دادگای فیدرالی. ئەوە ئێستا موچەکە وەکو دەڵێ بگەشتۆتە لای خۆی دەتوانێت پاشەو قایمانی کە حکوومەتی هەرێم دەینێرێ موچە دابەش بکە، بۆ یاسای خانەنشینی جێبەجێ ناکرێ، ئەوەی کە لە هەرێم جاران گلەیی بوو جێبەجێ ناکرێ. و ئەسڵان کەی جێبەجێ دەکرێ؟ موچەی خانەنشینی هاوتا دەکرێتەوانێ کەمترین موچە دەبێ بە 500 هەزار. بەڵێ، ئەم بابەتەش بڕیاری دادگای فیدرالی هەیە، چونکە خانەنشینان خۆیان هاتوون سکاڵایان کردووە و بڕیاریان بۆ دەرچووە کە دەبێ موچەی خانەنشینی هاوتا بکرێ و کار بە یاسای یەکگرتووی ساڵی 2014 خانەنشینی عێراق بکرێ، چونکە ئەو یاسایی هەرێمی کوردستان کاری پێکردووە. یاسای 2006 هەڵوەشاوەتەوە خۆی و مەحکەمەی ئیتیحادیش لە 2022 بڕیاری داوەکە پابەندی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان و وەزیری دارایی هەرێمی کوردستانی کردووە، پابەندی حکوومەتی عێراقی نەکردووە. تەنها بڕیاری دادگای فیدرالی کە لە 21/2/2024 دەرچووە بۆ موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان، تەنها ئەوە پابەندی سەرۆک وەزیرانی عێراق و وەزیری مالیە واتە حکوومەتی عێراقی کردووە بۆ بەردەوامی پێدانی موچەی هەرێمی کوردستان بە تەوتین، و پابەندی حکوومەتی هەرێمی کوردستانیشی کردووە بە کار ئاسانی کردن بۆ ئەنجامدانی تەوتین. بۆیە ئەوەش دیسان هاوتاکردنی موچەی خانەنشینی ئەرکی حکوومەتی هەرێمی کوردستانە. لەمەیانە عێراق ناتوانێت یەک کۆمێنتی هەبێت لەسەر هاوتاکردنی موچەی خانەنشینان، بەوەی کە ئەمە قەراری مەحکەمەی ئیتیحادی هەیە جێبەجێکردنەکەشی دواکەوتووە. و لە جێبەجێنەکردنیشیا کاتێک من داوام لە مەحکەمە کردووە لە ئەنجومەنی دادوەری عێراق، ئایا چه ئیجراعاتێکە گیرێتە بەر بەرامبەر بەوانەی کە بڕیاری دادگای فیدرالی جێبەجێ ناکەن؟ ئەنجومەنی دادوەری عێراق دەڵێ ئەوە تاوانە پێشێلی دەستوورە و بە دوو یاسای تەنفیز و یاسای عقوباتی عێراقی دەتوانرێ زەرەرمەند لە جێبەجێنەکردنی بڕیارەکانی دادگا سکاڵا تۆمارکە و ئیجراعات لەسەر ئەو کەسانە کرێ کە بڕیارەکەیان جێبەجێ نەکردووە. بۆیە لە پێش هەموو ئەمانەی لە ڕابردووە باسمان کرد، خانەنشینان مافیانە حکوومەتی هەرێم دەست بە هاوتاکردنی موچەکەیان بکات، و ئەمە قەراری مەحکەمەی ئیتیحادی هەیە، وە گوتم عێراقیش ناتوانێت بەربەست بێ لە بەردەمیە. بۆیە ئەوەش دەکەوێتەوە دیسان سەر حکوومەتی هەرێم. بەڵام گرفتەکە لێرە ئەوەی حکوومەتی هەرێم مەشغوڵ نییە بە هیچ لەمانەوە، نە بە وانەبێژ، نە بە سێیەکەمەکان، نە بە گرێبەستەکان، نە بە هەر یەکێک لەمانەی کە پێوترێ مەسەلەی پلە بەرزکردنەوە
ما في یاسایی موچە خۆرانە نە مەسەلەی هاوتاکردنی خانە نشینی هاتووە ئاڵاوە بەواکە ئەو پارەیەی ئێستا عێراق بە بریاری مەحکەمەی ئیتیحادی بۆ موچە دەینێرێ حکومەتی هەرێم خۆی وەری بگرێ و خۆی بەوەی کە مەشروعێکی هەیە بە ناوی هەژماری من خۆی تەمویلی هەژماری من بکا و بڵێ ئەمە تەوتینە لە کاتێکە حکومەتی هەرێم دەبوو مادام بە بڕیاری مەحکەمەی ئیتیحادی پێدانی موچە جیاکراوەتەوە لە هەر پابەند بوونێک یا پابەند نەبوونێکی هەرێم و لە هەر ناکۆکیەکی سۆرانیانەوە یەکلا بۆتەوە هەرچی ڕوودا موچە بەردەوام دەبێ لە نێوان هەولێر و بەغدا بەڵێ هەرچی ڕوودا موچە بەردەوامە بێ موچە بەردەوامە بێ لە ئێستایا بە لیستی مانگانە بەڵام دەبێ تەوتین دەست پێ بکا هەژماری من بووە بە کێشە و دەبێ بە کێشە لەداهاتووە ئەوەی کە من لە کاکارزان لە دووی چوار نووسراوێکی وەزیری دارایی بە کلێشەی بانقی ڕەشید کە بۆم هاتەوە پرسیارم لێ کردووە بانقی ڕەشید و ڕافیدین بۆ تەوتین چیان کردووە بۆ جێبەجێکردنی بڕیاری دادگای فیدرالی چیان کردووە طەیف سامی کە واژۆی خۆی لەسەرە باز لەواکە ئەوان ئامادەیی تەواویان هەیە و ئامادەکاری تەواویان هەیە هەردوو بانقی ڕەشید و ڕافیدین بۆ ئەوەی دەست بە تەوتینی موچەی مۆزەفینی ئیقلیم کەن وەکو حکومەتی ئیتیحادی و ئەمەش کەی دەست پێکا کاتێ دەست پێکا کە وەزارەتی دارایی عێراق لیستی موچە و ناوی فەرمانبەران دابەش بکا بەسەر بە پێی وەزارەتەکان دابەش بکا بەسەر ئەم دوو بانکەیە کە لە دوای نووسراوی خۆیان لە حەوتی مانگیش باس لە بانقی تی بی ئای شەکا چونکە تی بی ئای لە ڕابردووە لە تەوتین کشایەوە لە عێراق بەڵام لە مانگی دوی ئەم ساڵە ئەو بڕیارەی خۆی هەڵوەشاندۆتەوە جارێکی تر لە عێراق هاتووەتەوە ناو تەوتین بۆی ئەم سێ بانکە پرۆسەکە بەم جۆرەی لێ دێت تەوتین دەقی بڕیارەکەی دادگای ئیتیحادیش دوای ئەوەی کە طەیف سامی نووسراوی وە حکومەتی هەرێم کردووە تەفسیر و یاخود وەڵامی طەیف سامی داوەتەوە کە پرۆسەی تەوتین چۆنەکرێت بە هەمان شێوە نووسراوی کردووە بۆ حکومەتی هەرێمی کوردستان کە بانقەکانی ڕەشید و ڕافیدین و تی بی ئای تەوتینیان لەسەرە کرێ بە پێی ئەو ئیستیمارەی کە ئیستیمارەی کەیوایسیە دەبێت زانیاریەکان بدرێ بە وەزارەتی دارایی و کە زانیاریەکانی پێدرا موچەخۆران دابەشەکرێن لە هەرێمی کوردستان بەسەر ئەم سێ بانقا واتە وەزارەتی دارایی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستانەدا بە بانقی تی بی ئای و ڕەشید و ڕافیدین بەڵام بڕگەی دووەمی بڕیارەکەی دادگای فیدرالیش باشە و نووسراوەکەی وەزیری داراییش باز لەواکە بڕیارەکەی دادگا ئەڵێ چی؟ ئەڵێ تەوتینی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان لە ڕێگەی بانکە حکومیە فیدرالیەکان و دەبێت موچەخۆران و فەرمانبەران و خانەنشینان و سودمەندانی تۆڕی کۆمەڵایەتی لە شوێنی خۆیان لە نیشتەجێبوونیان موچەکانیان وەربگرن لە ڕێی لقی یا پەنجەرەی ئەو بانکانەی کە لە ڕێگەی خواکا کارزان ئەمە بگۆڕن ئەوە هەستەکەم کێشەی هەیە شتە باشتر پیاکەن باشە هەرچەند هەر بۆ کارەکرێ بڕۆکە کاکسەرە بەڵام بە هاوڕێیان ئەم کە عیلاجیەوە بکەن بۆ ئێوە نە تەرکیزت نەبا فەرموو بەردەوام بە وایرلێسەکە ئینەکرێ وایرلێسەکە باشترە فەرموو کاکسەرە من بە شێلە قسەکان تەرکیزم لێرە کە گوێم لە تۆ و هێدفۆنە نەکەوێت باشە کەواتە مەسەلەی هەژماری من ئێستا بەزانی جۆمان لەهۆ دەبێت کاکسۆرە ڕێکەوتن کراوە سوودانی قەراریە کێشە نابێ دەگەل لە ڕێگەی بانکەکانی ناوهەرێمی کوردستانەوە بێت چونکە ئەم بانکانەش وەکو دەڵێ موعتەبەرن ناسراون دامپێندراوی بانکی ناوەندین بۆ خەڵک ڕوون نییە کاکسۆران یعنی هەژماری بە ئەم بابەتە ڕوونکەینەوە فیعلەن خەڵک پرسیار زۆرەکە فەرموو پرۆسەکە بەم جۆرەیە حکومەتی عێراق وەزارەتی مالیە پارە ئەدا بە ڕەشید و ڕافیدین و تی بی ئای
ئیتر ناچێتە حساب بانقی هەرێمی کوردستان لە بانقی مرکزی پارادا بە ڕەشید ڕافیدین تی وی ئای ناوی موچەخۆرانی هەرێمی کوردستان هەر هەمووی بە خانەنشین و سودمەندانی تۆڕی کۆمەڵایەتی و خانەنشینان و سەربازی و مەدەنی دابەشێکرێ بەسەر ئەم سێ بانقا بە پێی وەزارەتەکان ئەوەی کە ناویان ناوە هەژماری من لەڕێی تی بی ئای و ڕەشید و ڕافیدینەوە تەمویلەکرێن لە هەرێم خەڵک بتوانێت لە ڕێی ئەم بانکانەی کە لە هەژماری منان موچەکە وەرگرن واتە هەژماری من وەکو کارتێکی بانقی مەربوط بە ڕەشید و ڕافیدین و تی بی ئایەوە مامەڵەی لەگەڵەکرێ نەسی قەرارەکەی مەحکەمەی ئیتیحادیش دەڵێ تەوتینی موچە جێگیرکردنی موچەی هەرێم لەڕێی بانکە فیدراڵیە حکومیەکان و وەرگرتنی لەڕێی پەنجەرەی ئەو بانکانەی کە لقیان لە هەرێمی کوردستانە و سەر بە بانقی مەرکەزی باشەواتە تاسیکەکە دەبێت لە بین ئەو بانکانە و ئەو بانکە فەرمیانە بێ کە حکومەتی عێراقی پارەکەیان دەدات بەڵێ حکومەتی عێراقی من لە بدایەتیشەوە وتم پارەی موچە ناخاتە بەڵام ئەو کات حکومەتی هەرێم دەتوانێت بیکا بە مەرج بە فەرمانبەرانی خۆی بڵێ دەبێت لە ناو سیستەمی هەژماری منابن یان فەرمانبەرێک دەتوانێت خۆی بچێت ڕاستەوخۆ لە تی بی ئای موچەکەی وەربگرێ و سبەی ئەگەر ڕافیدین و ڕەشیدیش هاتنە لقەکانیان هاتە هەرێمی کوردستان دەتوانن بچن لەوێ وەری بگرن بەشدار نەبن لە هەژماری مندا ئەویان ئەمێنێتەوە بۆ ڕۆژانی ئایندە من ناتوانم دەبێت ڕێکەوتنی لەسەر ترێو بابەتەکە واتە چونکە کاتێک کە بەڵێ کاک کارزان چونکە وەزارەتی دارایی لیستی وەزارەتی تەندروستی بە نمونە وەربگرین ئەدا بە بانقی ڕەشید بەڵام بانقی ڕەشید بۆ نمونە لە ناو هەژماری منە پارە ئەدا بە چوار لەو بانقانە بۆ نمونە کە وەزارەتی تەندروستیان لەسەرە لەڕێی کارتەکانیانە وەرێگرن ئەمە جیاوازی نییە ئەمە گرفت ئەو ترسەی کە فەرمانبەران هەیان بوو یا ئەو بێمتمانیەی کە فەرمانبەران هەیان بوو بە پرۆژەی هەژماری من لێرە ئەڕەوێتەوە چونکە شەڕی حکومەتی هەرێمیش بۆ ئەوە نییە کە هەژماری من هەبێ بۆ ئەوەیە کە پارەکە خۆی وەریگرێ و بیا بە هەژماری من ئێستا حکومەتی عێراقی پارەکە نایە بە حکومەتی هەرێم بیخاتە هەژماری من پارەکە یا بە ڕەشید و ڕافیدین ڕەشید و ڕافیدین پاراخەنە سەر کارتەکانی کە لە هەژماری منان ئەمە هیچ گرفتێکی نییە بۆ موچەخۆران ئەمە ئەو دردۆنگی و بێمتمانیەی کە دروست بوو بۆ لای موچەخۆران باش چونکە حکومەتی هەرێم خۆی متمانەی لەدەستداوە متمانەی نەماوە خەڵک متمانەی پێی نییە ئەمە ئەڕەوێتەوە بەڵام دواجار تەوتین کە لە لای ڕەشید و ڕافیدین و تی بی ئایشە و حکومەتی عێراقی تەمویلێکە بە لیستەکانی مانگانە و میزان مراجعی هەرێمی کوردستان تەمویلێکە زۆر باشە ئەو ترسەی کە هەبوو یانوت حکومەتی هەرێم ئەتوانێ لێبڕین بکا پارەی ئاو کە نا ئەوانە ئێستەش بەم لیستانە حکومەتی هەرێم بیەوێ دەستکاری موچە بکا ئەتوانێ لیستەکە کە ئینێرێ ئەڵێ ئەمە قەرزی لایە ئەمنەی لێ ببڕن ئەوە هیچ جیاوازی نیە لە لێوان ئەوە تەنها لیستەکان ئەساسەکە لە حکومەتی هەرێم دێ بۆ بانقی بۆ وەزارەتی دارایی وەزارەتی داراییدا بە ڕەشید و ڕافیدین و تی بی ئای ئەو لیستانە چی تیا بێ ئەوە تەمویلەکرێ و لە حسابەکەت ئەوە ڕاکێشی باش کاک سۆران بۆ سێ موچەکە سێ موچە فەوتاوەکەی ساڵی پاش کێ خۆی دەکا بە خاوەنی حکومەتی هەرێمی کوردستان یان حکومەتی عێراق دەڵێن کە حکومەتی عراق ملزەمی کردووە دادگای فیدرالی ملزەمی کردووە لەسەر حکومەتی عراق دەبێ ئەم سێ موچەیە بدا و هەندێک پرسیارم بۆ هاتووە زیاتر لەوەش ئەی پاشەکەوت و لێبڕین چی دێدێ ئەمەیان دەکەوێتە ئەستۆی کێ لەسەر سێ موچەکە وەڵامم دەوێت دواتر لەسەر پاشەکەوت و لێبڕینش حەز دەکەم وەڵامێکم پێ بڵێ بەڵێ بەڵێ لەسەر ئەو سێ موچەیە تەبعاً ئەسڵی سکاڵاکەی کە مامۆستایانی ناڕازی کردیان لە مەحکەمەی ئیتیحادی و قەراری تەوتینی لێبەرام هات لە کاتێکا بوو کە دوو موچە لە 2023 لە کۆتاییەکانیان نەدرابوو دوایی بوو بە سێ موچە مانگی دە و یازە و دوانزە ئەسڵی سکاڵاکە بۆ ئەوە بوو
كحكومتي اتحادي وهرم بابند كري موشي موشخوران بدن لكاتي كياسي بوجي 2023 او بقراري محكمة اتحادي لبستوية كي دو 2024 درشو بوي تر موشي ابي بردوان بي بلان بمرجي توتين لناو قوسيكا ابي حكومتي هرم لبيني نتشي داهاتي نوتي ونانوتي هشتا لأستوي حكومتي هرم وماو و لروجاني ايندا ام بابتا ديتا و بيش حكومتي هرم وانا زانيا داهاتي نوتي ونانوتي بكيفي خويا با موشا ابي عراق بيدا كسيج نزاني داهاتي نوتي ونانوتي لنا وخويا تشيلي اكا وتشيلي ديو تشوني صرفكا نخير ام بابتا ديتا و بيش وقراركي محكمة اتحاديش لطوتينا ديسان مرجدار بوا اگر لداهاتي نوتا قرفت مع مو دروز ببيت حكومتي هرم داهاتي نانوتي تارا ديك رون كردوتا والرقم يكي داو هي نوتي ديارنا كردو كاتبو جي تشغيلي واستثماري نايا بلام داهاتي ناو خوان هرويا اول روجاني آين داو بابا تجاري كتر ديتا وبيش باش بويا موضوعي قراركي محكمة اتحادي بواضحي لسر او سيموچي اسكالاتو ماركرا دواتر بوبا توتين من لا رابردوا لبستو بينجي مانجي دو واتا دواي چوار روج لدرچوني برياري محكمة اتحادي بواجوي بستو بينج لهاوري برلمان تاركانم داوا من لحكومتي اتحادي كر او سيموچي من لبر روشنائي برياركي دادگاي فيدراليا بيبداتوا چونكا برياركي دادگاي فيدرالي اللي هريمش بابن نبي نابي موچا وقوتي خلق دسي لي بدري باش لا بيستو حوتي سي نو سينگي سر وزيران جواب كي داوت او جواب كي تا راديك بابلين لاستيكيا بابن كرني ابو خوي كالي تايبد با صرف رواتبي سيمانجي كوتاي 2023 حكومتي اتحادي بابند بقانوني موازنة عام اتحادي بوصالكاني بشوار بشبينج بستوسي بشوار بستوبينج وبرياري دادقاي فيدرالي تايبد بن بابتا هيتي ترين اوتوا من ام داوايا لقل ام والاما لقل نسراوي كي تراك هشتا نسراوي كم نبلاو كردوتونا ناوروکا کی ماشکرا کردوا نردوم بو سروکی دادگای فدرالی به ملحقی واجوی 25 پارلمانتاروا داوام لیکردوا قرارکی اوان لسر اساسی سکالای پیندانی او دو سه موچهی سال 2023 هاته پیش و لبستوی کی دو قرارک درچو چون که مدی محاکمه ککاتی ویستوا اسا او سه موچهی کلا جيبا جي كردني ياساي بوجي 2023 شابوا أركي شي بيداد ايوا تفسيري رون كرنويك ما بيبدن لبر روشناي قراركي خوتانا جاري هيج ولا مقنية أما من شاورين بالرسمي والله ما بيبقاتا ولا محكمة اتحادي جاري هيج ولا مقن بينا قيشتو باش عوتت بالرسمي والله من بداتوا اگر حكومتي اتحادي بكو دلي بشافيو اوف ريكورت هيج نو تراولا سرويكا دي خاتا استويكه اجباري دكاله سر حكومه العراق امس متفوتا وبدا اوروكاك دكتور مسنا فراكسيون يغرتو كل بين شمي رابردو سردانيان كدبو غاي وتويتي ولا اختصاصي يمني يغلاك انه يوسيموتيا بلا من سرا وكي اما واضح تربويت شو وميدكين ولا مكان بيمان بغاتو ولا بزانين بوچونی اوان چیه لسر بریارکی خویانه ما داوشتی که جیاواز و زیاده من نکردوا لدرو اختصاصی اوانیش پرسیاریک من نکردوا امیده کم بگین نتیجه چون اگر عراق با ارکی خوی نزانه و هرم با ارکی خوی نزانه بلی عراق و محکمه اتحادی بلی اختصاصی من نیا براستی نزانم میتر بیل لو بکینه و رگایی که تر بگرینه بر هرچنا بو سالی 2023 که کارزان بله. اگر تماشای راپورتکانی چاودری دارای عراق و هرم بکین براستیش تی سیر و سمرا بینین لپاک تاوکانی ششمانگی یکمی 2023 و ششمانگی کوتایی من امل لهشتی چواری 2024 راپورتی کوتایی چاودری دارای عراق و چاودری دارای هرم که هر دوکان به هاو بشی کردویان و واجوی هر دوکانی لسر لسی چواری 2024 تواو بوا
شتی زور سیری تیه لسر دعات و خارجی ل دعاتی نوت ل دعاتی نانوتی و شتی زور تازه تیه لسر گریب است نوتی کان حذکم بوتانی باس کم باشه باس ل او اکات ک لعقود و التزامات لسر نوت که یکی کل برگکانی یاسای بودجه سالی 2023 و یکی کل قرارکانی دادگاه فدرالی کاتی یاسای نوتو گازی هرم کردستان حل دوشینه توا و آماجه با ودکا وزارتی نوت عراقی رادس پیره دادگاه فدرالی با پیدا چونه و بگره بست نوتیکانی هرم کردستان و اصلی که شی هرم کردستانیش لوی که سبش بودجه با نایت موضوعی نوتا، موضوعی گریبستی نوتیه، موضوعی داهاتی نوتیه. لیر باز لواکا رقابه مالی اتحادی و هرم که وزارتی سامان سروشتیه کان گریبستی نوتی پی ندین دوی اوی بنو سراوی جماره شصو شصتو پنج ل بیستو حاوی دوی 2024 دعوان کرد ول بیستو هشتی دوی 2024 وزارت سامارن سرچشته کان ولامی دعوت و علی گریب است نوتی کانی هریمی کردستان برگی نهینی تیایا ک و برگی تیایا ک نهینی زنیاریکانی گریب است که دپاریزه لنوان همو او لعنانی که واجوی گریب است که این کردوام. اما با من زور تازه که من پیام وابو دو طرفه لگریب است کانی هریمی کردستان آب و نوت. طرفی که وزارتی سامان سرچشته کانو حکومتی هریم. طرفی دوم شرکتی نوت بلام لیرا آلیا. بازلا اطراف اخرى و جميع اطراف متعاقدا که لناو گریب است کانی نوتا. وقتا زیادتر لدو طرف لگریب استی نوتی آهیا و بعض لواکا صریتی گریب است کان لناو گریب است کان ضامن کرا و نبی آش کرا بکری. لواش سیرتر آویکا آلیا کمپانی نوتیا نیو دولتی کان رفزیان کرد که گریب استی نوتی هرم لقال هرمی کردستانا بدن با حکومتی اتحادی و با رقابه مالی بورد بینی چون که آله با پی گریب استکا تنها هرم نتوانی گریب استکان آشکراب که بیا بلاینه کیتر بلکو ابی همو او لاینانی گریب استکان امزا کردو و رازی بن لسر آشکرا کردنی ام گریب استانا بویا اما دی سلمینه ام گریب استانو تیانا طرف کیتری غیری کمپانیا بیانیه کان و حکومتی هرمی تیایا اما دی سلمینه که نوتی هرمی کردستان لدست هرمی کردستان نماوا او تا کمپانیا نیو دولتی کانی نوت آمادنین گریبستکان بدن با عراق تاکو پیدا چونه و بم گریبست خراپانا بکره و پرسی نوت طبعا دبیر شخص و حزب همی طرفی سهم لناو گریبستکان داوانیه که سراغ من نازانم من گمانه کم لعنتی اقلیمی شبه. اما راپورتی منیه، اما قصی منیه. اما نسرایی فرمی وزارت سامان سرچشته کنه. اما راپورتی چاودیری درای عراق لگل چاودیری درای هریما پیکاو کردویانه. کجی بستی نوتی آشکار نکت کمپانیا نیو دولتی کن نک حکومتی هریم جرآن. اما قلی ما نکرد ما نحکومتی هریم کجی بستی نوتی آشکار نکه اس کمپانیا نوتی کن راضی نیم. لما روي عقد كواكرا وده بها مو طرف بجدارا كان رازيبن اوكي بدن او كات رازيبن عقد كاش كراب كرا استا كومبانيا نوتيا كان رازينين بالا باشا ولا كاك سؤال عند السر باشا فرمو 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 يكي كيتر كزور جي سرنجا اويا سالي 2023 حکومتی هرمی کردستان 93,829,000 برمیل نوتی برهم هی ناوا. اگر دابشی بکی روزانه 258,000 برمیل کال لکوی سالکا.
لکوی سالکه همون روز حکومتی هریم تاسی یکی دوانزه دوزار و بیست و سی دوست و پنجا و هشت هزار برمیل نوتی برهم هینا و فروشتویتی لیر اعترافی کردو سی یک هزاری کاتی خوی کتاب سپینجی سی ببودی روشتو سی یک میلیون برمیلی ببودی روشتو یانزه میلیون برمیل نوتی شیده و به حکومتی اتحادی شانز میلیون برمیل نود نوسی ویتی با استهلاکی ناوخو بکارمی ناو نگداتی نبوا با پالاوتنی هر برمیلی که حو دولار و نیویشم صرف کردوا که اموانیه ام شانز میلیون فروشتویتی با پالاوگا اهلیکانو با تیجاری کراو با بنزینو نوتو فروش راو اوی زور سیره لیره علیه سی و سی میلیون برمیل هیا ما و تو حکومتی هریم زنیاری نداوه که اما چی لکره و چونی لکره طبعا ما اویه که روزانه بتن کر اینر نداره و بقا چاخی فروشن لو سیر ترکا کارزان اویه که ام پاری نوتا کاتی گوری بیانه تو دولار و با دینار نوسی بیانه دوانزه دوانزه میلیون و نصد و چلو سی هزار دولار زیانی گورینوی عمله یعنی من لنکته چه باشه اوت تمن تان کریو و فروشتون تانه تو زرری کردو یعنی نو تان فروشتو با دولارو کردو تانه با دینار با دوانزه میلیون و نصد و چلو سی هزار دولار زرری کردو دیکواتر لیر نسراو خسائر تحویل العمله يعني چی به چی فروشتو تانه تا زیان تان لگورینوی دراوه که کردوا حصریا نوتیج به دولار فروش ری جگه لو دیلویت هیچ راپورت تکی نکردوا ملیون یکو نوصاتو چلو هشت هزار دولاری هم پیداوا لهموی سیرتر نسراوا اجوری محاماد کری پاری زرایتی بستو دو ملیون دولار لگل سیصاو شستو هشت هزار دولار بله 22 میلیون دلار با کری پاری زراعتی در جنیه شرکه که کمپانیا که شخص که اوی که پاری زراعتی کردوانی که اکسورا؟ نخیر بز اول رقم دراو باشه که اکسورا من هیچ کاتم نما و بلان بشه که زور لکومنت کن دیسان لسر وانا بیجو گری بستو اوی که بفرمینیه والله ما كي جناب دوبو كأما باخي قصش نسر نوت بكم بيجاوا باشا فرمو زور با كورتي بيه بس كاتم هيتش نماوا برادراني قرم هوال كاتيانا بله با كورتي با كورتي تاكو تاي دو هزارو بيستو سيا لفروشي نوت هريمي كردستان نوسي ويتي نو مليار و سطو پنجاو دو مليون دولار قرزارين واو باشه کاک سوران متهم نسر او بابتی گربست تو آن بیژان. یعنی ریوی آفروش توی آن. پرسیاره کی زور دکر. بله. دسالاته کی حکومتی هریم با کرتی پیام بلایوانی دبی آوان امن آوان بکن بفرمی. بله دسالاته کاملا هی حکومتی هریم ابی حکومتی هریم ولام بنوبه دامزرندنو به همیشه یکردنی و پلبرس کردنوی متشکران. لسرم بابت برزان من زورت لشوانی دا توش دا بله لشوانی دا تو دا برنامه تایبتر دکم بو اوی که هاوشوی که اکسوران حتما میوانا کن بزانیاریا ولی قلم بن بو اوی که ام دنیای دروز بی وانا بی جان گره بس چیان دیده سپاس دکم که اکسوران عمر که امشو میوانی تاو توی بوی سپاس بو زانه دکانت ازانی نفتی سپاس بو ایوش سپاس بو کومنت کن تن یوا دارم علام بور گرتی بتنو تا برنامه که دیکه هر شاد بود.